خۆشی دڵ و من بۆ بەمێ ماونم بۆ خەم و دووری ساناژ گیاونم بۆ فەیساڵتێژ بۆ باتاسێ مەڕیۆ بەشکەم بەدیێ حاڵە فاڕیۆ بێ تۆ بێ نازنا بەش بەیۆ عازیز و هاورم بێ تۆ بیەن بە فاغیز من بە بیە و تۆن کیش و هەناسێ دوورجە تۆ هەرگیز مەمەڕیا تاسێ بە گەرمی دەسات بۆ گێرە دەسیم بەشکم تاویۆوە یەخۆ بێ کەسیم